بەویستی خوای پەروەردگار بەیانی ڕۆژی هەینی جەژنی پڕبەرەکەتی قوربانە. لە کەناڵی دیمەنەوە لە پرۆگرامی کلیلەوە بە ناوی خۆم مستافی بەرنامەکەشەوە پیرۆزبایی جەژنی پڕبەرەکەتی قوربانتان لێ دەکەم. یا ڕەبی خوای پەروەردگارم جەژنە بگێڕێ بە مایەی خێر و بەرەکەت و ڕەحمەتی ئاسمان و زەوی بەسەر ئێمەی میلەتی کوردی موسڵمان لە کوردستانی ئازیز و هەموو ناوچەکە و هەروەها هەموو جیهانیشدا. خۆشەویستان، ڕۆژانی جەژن کلیلی بەختەوەری لە ڕۆژی جەژنا بریتە لە بەڕەحم بریتە لە میهرەبان بوون. دڵی مرۆڤ لەم دوانزە مانگەی ساڵدا بەرەو ڕقبوون دەڕوە. خوای پەروەردگار جەژنەکانی داناوە، مناسەبەتە ئاینیەکانی داناوە بە شوێنی دڵنەرم بوون. ئەوە تا ئێمە دوو جەژنی ئاینی پڕبەرەکەتمان هەیە. جەژنی پڕبەرەکەتی ڕەمەزان کە ئینسان لە دوای بەڕۆژووبوونی مانگێکی تەواو دڵی نەرم دەبێ. لەو کاتەدا خوای پەروەردگاری ئەلحەکیم و کاربەجێ جەژنی داناوە. ئینسان لە ڕۆژی جەژندا دەیکاتە وێستگەیەک بۆ پاکردنەوەی دڵ و دەرونی. جەژنی پڕبەرەکەتی قوربانیش بە هەمان شێوە کاتی ئەنجامدانی حەجە. ئەم ڕۆژی ڕابردوو واتە ڕۆژی پێنجشەممە حاجیەکانمان بوون بە حاجی بە وەستانیان لە شاخی عەرەفات. لە عەرەفە کە ئینسان وەستا ئەلحەج و عەرەفە ئەبێ بە حاجی، حەجەکەی تەواو دەبێ. ئینسان کاتێک کە ئەو مەراسیمە ئاینە جوانانە دەبینێ لە تەوافی کەعبە، لە سەعی سەفا و مەڕوا، لە بینینی ئەو هەموو ملیۆن موسڵمانە دڵی نەرم دەبێ. هەست دەکا کە ئەو ڕقوقینەی کە لە دڵیایەتی پێویستە پاکی بکاتەوە. ئێمەش لێرە دە ڕۆژی پڕ خێر و بەرەکەتمان لەبەردەما بوو، دە ڕۆژی سەرەتای مانگی قوربان. زۆربەی خەڵک ئەلحەمدولیلا وەکو جەنابتان تیا بە ڕۆژوو بووە، زیکری خوای تێدا کراوە. بەیانی لە دوای ڕۆیشتنەوەمان لە مزگەوت و ئەنجامدانی نوێژی جەژن دەست دەکەین بە قوربانی سەربڕین. پێویستە ئەوەی لە ناخماندایە پێش سەربڕینی حیوانی قوربانیەکە سەری بڕین، ئەو حێقد و قینەی کەوا لە دڵی مرۆڤ کۆبووەتەوە. پێویستە بیکەین بە وێزگەیەک بۆ ئاشبوونەوە، بۆ دڵشادکردنی کەسانێک کە ئێمە بووینە هۆکاری دڵبەخەمبوونیان. تەلەفۆنی بۆ بکە، سەردانی ماڵی بکە، لە مزگەوتە تەوقەی گەرمی لەگەڵ بکە، بە دڵ جەژنە پیرۆزەی لەگەڵا بکە، لەگەڵ ماڵ و منداڵی خۆماندا، لەگەڵ کەسانی هاوکار و هاوپیشەماندا، لەگەڵ کەسانی دراوسێماندا، پاشان کەسانێک کە ڕۆژگارێک بەریەککەوتنمان بووە و بەگشتی ئینسان گەردنی هەموو موسڵمانان ئازادکە.